محەمەد پەیامنێرێ مە ژ کۆیە دگەل مە دایە خالد سپێدە باش ڕەوش لە کۆیە یا چەوایە چ ئاگهیل جەم هەوەنە چ زانیاریێن ئەڤرکە هەوەنە ال کۆیە دێ چ بێتە کرن چ نایێتە کرن ئەڤرکە خەلکی چەوا خۆ ئامادە کریە. بەڵێ بەیانی ئێوە و بینەری ئێن ئاڕ تی باش لە ئێستادا ڕەوشی ئارامە وەکو ڕۆژانی پێشووتر و هیچ بەرنامەیەک یاخود هیچ بڕیارێک نییە بۆی کە خۆپیشاندان بکرێت و دیاریش نییە ئایا دەکرێت یاخود یاخود نا لە کۆی ئەو خۆپیشاندانانەی کە پێشووتریش کرابوو هیچ توند و تیژێکی لێ نەکەوتەوە بە شێوەیەکی ئارام بڕێوە چوو دەتوانین بڵێن لە قەزای کۆیە بە بەراورد بە زۆرێک لە شوێنەکانی تر ئەو خۆپیشاندانە ڕێکەرەکان بە شێوەی ئارام بوون و هیچ بریندار چ لە نێوان پۆلیس چ لە نێوان هاوڵاتیان نەبوو لە ئێستادا بارودۆخەکە ئارامە و ئەو بارەگای ناوچەکانی پارتی دیموکراتی کوردستان چ لە کۆیە چ لە ناحیەکانی دەوروبەر بە تایبەتی لە تەقتەق و شوێنەکانی تر لەلایەن چۆن دەڵێی لەلایەن پۆلیس یاخود لەلایەن کارمەندانی ئەو ناوچەی خۆی دەپارێزێت تەسلیمی پۆلیس نەکراوە و هیچ حاڵەتێکی نایاسایی ڕووی نەداوە و ئەو شەقامێک کە بەردەمی ناوچەکانە یاخود شوێنەکان تێپەڕێت ئاساییە چ لەلایەن ئۆتۆمبیل و یاخود پیادەوە دەتوانین بڵێین بە شێوەیەکی گشتی وەزع لە بارودۆخ لە سنووری قەزای کۆیە ئارامە. بەلێ سوپاس بۆ پەیامنێرمان خالد محەمەد کۆژ کۆیە.